خوای گەورە میهرەبان دەفەرمێت هن لیباس لەکم وأنتم لیباس لەهن خێزانەکانتان پۆشاکن بۆ ئێوە ئێوەش پۆشاکن بۆ خێزانەکانتان. یەکێتر لە تایبەتمەندیەکانی سروشتەکانی پۆشاک چییە؟ تەبیعەتی پۆشاک وایە هەر کەسێک لە ئێمە شتێک دەکەینە بەرمان لایەقمان بێ، شایستەمان بێ، لەگەڵمانە بگونجێ. قیاسێکی تایبەتی خۆمانەیە. ئەکرێت تۆ جلی مناڵی لەبەرکەی مناڵە جلێکی تۆ لەبەرکە ناکرێ. قیاسێکی مناسبی خۆت هەیە، بۆیە تۆش هەوڵدە لە ژیانی خۆتدا کەسێک هەڵبژێرە کە شایستەی تۆ بێ. هەروەکو چۆن پۆشاکەکەت هەڵدەبژێری دەزانی ئەم جلوبەرگە بۆ تۆ گونجاوە. ئێکس لاجە میدیەمە هەر قیاسێکە. تۆ قیاسەکەی خۆ دەڵێ کاکە من ئەو قیاسەمەی بەخوا ئەمەیان گەورەی بۆ من، ئەمەیان تەسکە بۆ من. ئەگەر جلوبەرگەکەت قیاسی خۆت نەبوو وەرە یەک قەمیسێکی تەسک بکە بەرت بزانە چیت بەسەرا دێ، یا فراوان کە بەرت هەمووی شۆڕ بێتە خوارەوە چەندێ ناشرینە. جلوبەرگیش قیاسی خۆی هەیە، هەموو کەسێک شایستەی جلوبەرگێکە. ئەو کەسێک کە ڕەنگی ئەسمەرە، ئەو کەسێک کە ڕەنگی سپیە، ئەو کەسێک کە ڕەنگی گەنم ڕەنگە، ئەمانە هەرێکی جلوبەرگی تایبەتی خۆیان هەیە. هەندێک سپی پێستەیە ئەو جلە زیاتر بۆی جوانە. کەسێکی ئەسمەرە، ئافرەت ئەگەر ئەسمەر بێت لەچکێکی سپیشدا بەسەریا ئەو نێتر ئەسمەری دەکات. ئەبێ بزانی ئەم دەموچاوە ئەم لاشەی من لەگەڵ چی ڕەنگێکە ئەگونجێ و قیاسەکەیشی گرنگە. بۆیە ئافرەتەکە ئەو خێزانەی خۆت جلوبەرگی تۆیە، خوا دەفەرمێت جلوبەرگی تۆیە. بۆیە جلوبەرگێک هەڵبژێرە شایستەی خۆت بێ. مام حاجی، خاڵ و حاجی، مامەگیان ڕجاوت کاتان لێ دەکەم بە زۆر ژن بۆ مناڵەکانتان مەهێنن، بە زۆر کچەکانتان مەدەن بەشوو. کچەکەی تۆە بۆ ئەو کەسە نابێ، دەبێ شوو بە خزم بکەی، ناگونجێ، خزمی ناوێ، دەبێ بێگانە نەهێنی، دەبێ خزم بهێنی، هەتاکەی ئەم عەقڵێتە ناو ئێمە بمێنێ. ئیمامی عومەر ڕەزای خوای لێ بێتە فەرمی هامووشۆی خزم بکەن، ژنیان مەدەنە ژنیشیان لێ مەخوازن، چونکە بەعام ناڵێن حرامە دوایی شتەکە خراپ نەقڵ نەکەن، ئەڵێن باشتر وایە وەکو تەجروبەیەک لەبەرەوەی کە ئەو مناڵەکان سەلامەت بن و لە نەخۆشی بە ئیزنی خوا و پاشانیش خزمایەتەکە زیاتر فراوان بێ، زیاتر کەسی بێگانە هاوسەرگیری بکە باشترە. بەعامیش بێگانەکان زیاتر نەجاحەتیان هێناوە، حتا خزمەکان. چونکە خزمەکەت غەڵەتی بکەڵی باپیرە وا کرد باوکو وای کرد، بەس دانێ بێگانەکە و معلوماتی نەبێت. بۆیە هەوڵ بدە پێش ئەوەی سەیری جوانیەکەی بکەی، سەیری دەوڵەمەندیەکەی بکەی، سەیری ناوداریەکەی بکەی، سەیری ئەو کە و تەرکیز لەسەر ئەوە بکەرەوە بزانە بۆ تۆ ئەگونجێ، ئەو قیاسە لەبەری تۆ ئەگونجێ. چونکە ئەگەر وانە بوو بە یەکەوە نەگونجان، ئەگەر تەبیعەتان لە یەکەوە زۆر دوور بوو گونجاندن زۆر زەحمەتە. ئەو کاتە وەکو وایە جلێکی زۆر تەس کرد لەبەرتا بێ زۆر ناڕەحەتت بکات، چونکە بەپێی قیاسی خۆت جلوبەرگت نەدووریوە، بەپێی قیاسی خۆت جلوبەرگت نەکڕیوە. جلوبەرگ ئەبێ لەگەڵ تۆدا گونجاو بێ، لەگەڵ تۆ شایستە و لایەق بێ. بۆیە بزانە چی کەسێک هەڵدەبژێری بۆ ژیانی خۆت. نابی ئەو فکرە ناو ئێمە ئەو فکرە کۆنە بمێنێ، بە زۆر ئەبێ ژن بێنی، بە زۆر ئەبێ شوو بکە. ئێستش زۆربەی منەماڵەکان، زۆربەی ئەو خەڵکی کە دانیشتووە لە مزگەوتەکانە لانێ پرسیار لە زۆرتەکان زۆربەتان بەخۆشی ژنتان نەهێناوە، لەبەر ئەو فکرە عەشایەرێکە ناو خەڵکییا بڵاو بۆتەوە. زۆرێک لە پیاوان کەم کەسەیە بەدڵی خۆی ژنی هێنابێ، کەم کەسەیە بەدڵی خۆی شوو بکە، ئیلا بێ بە قسەی عەشایەر بکە. ئەو فکرە عەشایەری کە جاران هەبوو، بۆیە ئەلحەمدولیلا کاڵ بۆتەوە، سپاس بۆ خوای گەورە. کچەکەی بە زۆر ئەدا بە کەسێکە دڵی لەسەری نەبوو، بە زۆر فەقیرە لای حەیوان بوو، ئێوارە هاتە سەیکە ژنیان بۆ هێناوە، ژنێکی نەبینیوەتی نە ئاگای لە هیچ شتێکە. ئەمە کارەساتە بەخوا، کاکە ژنە بۆ من ناگونجێ، ئەو پیاوە بۆ من ناگونجێ، هەتاکەی ئەم فکرەی ناو ئێمە بمێنێ. کچەکەت کەسێکی بەدڵ بوو هاتە داوای ڕێک و پێک خزمە بێگانەیە، گرنگ ئەوەیە باش بێ بیدەرێ. کوڕەکەت حەزی لە بێگانەیەکە وازە خزم بێنە، خزمی ناوێ، ئەگەر خزمی ویست پێچێکا خزمەکەی بۆ بێنە. ئەمە زۆر گرنگە، هیچ سوودێک هیچ قیمەتێکی نییە جلوبەرگێ لەبەر بکەی قیاسەکەی لەگەڵ تۆ گونجاو نەبێت.